ناتۆ گەورە هاوپەیمانیە سەربازیەکە هەڕەشەی هەڵوەشانەوەی لەسەرە. جەنگی ئەمریکا و ئیسرائیل دژ بە ئێران ڕەنگە تەنها ڕوخساری ڕۆژهەڵاتی ناوەڕاست نەگۆڕێت، بەڵکو دەبێتە خاڵی گۆڕانکاری لە پەیوەندیە سیاسی و سەربازیەکانی جیهاندا. دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا بۆ جەنگی ئێران بە ئاشکرا داوای هاوکاری سەربازی لە هاوپەیمانەکانی وڵاتەکەی و بە تایبەت ئەندامانی ناتۆ دەکات، بەڵام هێشتا وەڵامی ئەرێنی وەرنەگرتووە. ترامپ پێشتریش کێشەی لەگەڵ ناتۆ هەبوو. پێی وایە وڵاتانی هاوپەیمانێتیەکە سوود لە چەتری بەرگری ئەمریکا دەبینن، لە کاتێکدا خۆیان بەشداریکی کارایان لە بەهێزکردنی ناتۆدا نییە. هەر ئەندامێکی ناتۆ دەبێت لە سەدا دووی داهاتی بەرهەمی ناوخۆی وڵاتەکەی بۆ هاوپەیمانێتەکە تەرخام کات. بەڵام ترامپی وایە هەندێک لە ئەندامەکان پابەند نین، لە کاتێکدا ئەمریکا لە سەدا هەفتەی خەرجیە سەربازیەکانی ناتۆ دابین دەکات. بەدەمەوە نەهاتنی داواکاری ترامپ بۆ بەشداری لە جەنگی ئێران داهاتووی ناتۆی خستووەتە مەترسیەوە. کشانەوەی ئەمریکا لە هاوپەیمانێتیەکە ئەگەرێکی کراوەیە. دۆناڵد ترامپ پێشتر تەنها لەبەر بابەتی دارایی هەڕەشەی کشانەوەی کردبوو. ئێستا بابەتی هاوکاری سەربازیشی هاتووەتە سەر. ناتۆ لە ساڵی 1949 بە ئەندامەتی 12 وڵات دژ بە هەڕەشەکان یەکێتی سۆڤێت دامەزرا. ئێستا 32 ئەندامی هەیە. مادی 5 پەیمانی ناتۆ دەڵێت هێرشی چەکداری بۆ سەر یەکێک یان زیاتر لە ئەندامانی ناتۆ وەک هێرش بۆ سەر هەمویان هەژمار دەکرێت. واتە دەبێت هەمووان پێکەوە بەرگری بکەن و بچنە جەنگەوە. ئەم مادەیە تەنها یەک جار و لە دوای هێرشی 11 سێپتەمبەر بۆ سەر ئەمریکا چالاک کراوە. دیار نییە جارێکی دیکە ناتۆ دەچێتەوە سەنگەری بەرگریکردن لە ئەمریکا یاخود نە. هەر بڕیارێکی ناتۆ پێویستی بە کۆدەنگی تەواوی ئەندامانی هاوپەیمانیەتەکە هەیە. واتە ئەگەر تەنها یەک ئەندام ڕای پێچەوانی هەبێت، ناتۆ ناتوانێت بڕیار بدات. ناتۆ مافی بەخۆی دەدات بۆ بەرگری لە ئەندامەکانی بچێتە جەنگەوە. هەروەها بۆ ڕێگری لە کارەساتیش دەزوەردانی سەربازی لە وڵاتانی دەرەوەی هاوپەیمانیەتەکە بکات. وەک ئەوەی لە ساڵی 1999 لە کۆسۆڤۆ و لە 2011 لە لیبیا کردی. دوورنی ئەم جارش بە هەمان پاسا و بە فشاری ئەمریکا بچێتە نێو جەنگی ئێران و ڕۆڵی یەکلاکەرەوە بژێڕێت.